دورام اکسهای من ئێستا وێنەی کوردستان کوردستان و پێشمەرگەکان سەیر دەکەم. ئەم وێنانە لە شوێنێک نزیک لە سنوورەکانی ئێران گیراون کە لەبێوە دیارە پێشمەرگەکان دەچنەوە بۆ ناوخۆی ڕۆژهەڵات بۆی کە بەردەوامی بە تێکۆشان بدەن. من ئەم کەسانەم 30 بۆ 40 ساڵ بەر لە ئێستا بینیوە و لەگەڵیان بووم. یەکێک لە وژنە چالاکانەی بەرگری لە مافی کوردە کرد، هێلێنا کرۆلیچ، ناسراو بە نەسرین قاسملو. لە ساڵی 1933 لە پراگی پایتەختی چیکۆسلۆڤاکیا لەدایک بووە. دایک و باوکی لە یەکتر جیا دەبنەوە. کاتێک تەمەنی 6 ساڵ بووە، دایکی لەدەست دەدات و لە خانەی بێسەرپەرشتان ژیان بەسەر دەبات. لە خوێندن بەردەوام دەبێت تا دەگاتە قۆناغی زانکۆ. لە دوای جەنگی جیهانی دووەم لە زانکۆ وەردەگیرێت. هەر لەوێ لەگەڵ عەبدوڕەحمان قاسملۆ، سکرتێری پێشووی حزبی دیموکراتی کوردستانی ئێران، ئاشنای یەکتر دەبن و بڕیار دەدەن ژیانی هاوبەشی پێک بهێنن و دەبن بە دایک و باوکی دوو کچ بە ناوەکانی مینا و هیوا. نەسرین لە ناخیدا هەست بە خۆشەویستی دەکات بۆ کورد و کوردستان و لەگەڵ ئەوەشدا چۆن کاباوەڕی بێکسانی هەبوو لەبەر ئەوە زووتر ئاشنایەتی لەگەڵ کلتور و زمانی کوردیدا پەیدا کرد. لە ساڵی 1953 بۆ 1957 نەسرین و خێزانەکەی بەنهێنی لە ڕۆژهەڵات دەمێننەوە. لە دواتردا بەهۆی فشارەکانی حکوومەتی ئێران دەگەڕێنەوە بۆ چیکۆسلۆڤاکیا. نەسرین لەو کاتەدا لە بەشی زمان کاری دەکرد. نەسرین هەستێکی دڵسۆزانە و نیشتیمان پەرورانەی بەرامبەر بە گەلی کورد و خاکی کوردستان هەبوو. ماوەیەک لە باشووری کوردستان لەگەڵ منداڵەکانی لە چەندین پەناگەدا ژیان بەسەر دەبات. هەر لەوێوە نازناوی نەسرین وەردەگرێت. لە ساڵی 1959 نەسرین ڕوودەکاتە بەغدا و لە وەزارەتی نیشتەجێکردن کار دەکات و دواتریش جارێکی تر دەگەڕێتەوە پراگ. بەڵام دوای ئەوەی قاسملۆ بە سکرتێری گشتی حزبی دیموکراتی کوردستان هەڵدەبژێردرێت، لە ساڵی 1976 بەهۆی گوشاری دەسەڵاتی چیکۆسلۆڤاکیاوە ڕوودەکەنە پاریس و لەوێ نیشتەجێ دەبن. دووکچەکەشیان دەچنە سوید. دوای شۆڕشی گەلانی ئێران و ڕوخانی ڕژێمی پاشایەتی لە ساڵی 1979 نەسرین ڕوودەکاتەوە ڕۆژهەڵاتی کوردستان. نەسرین توانیویەتی بە هەر یەکە لە زمانەکانی چیکی، کوردی، فارسی، ئینگلیزی و فەرەنسی بدوێ. هەروەها کتێبێکی بە زمانی فەرەنسی نووسیوە بە ناوی ئەوروپایەک لە وڵاتی کورداندا کە باس لە یەکەم بینینی خۆی و قاسملۆ ژیانی هاوسەریان دەکات و بەشێک لە یادەوەری و کار و چالاکی سیاسیەکانی قاسملۆ لە سەردەمی پێشوو دوای شۆڕشی ئیسلامی ئێران لە کتێبەکەدا باز دەکرێت. نەسرین بەنهێنی بەشداری چالاکیەکانی بزوتنەوەی کورد لە ناوخۆی ئێران و ڕۆژهەڵات دەبێت. لەگەڵ تێکۆشەرانی کورد لە شار و گوندەکان تا دەگاتە چیاکانی کوردستان، دژ بە دوژمنانی کورد و کوردستان وەستایەوە. نەسرین ئەگەرچی کورد نەبوو، بەڵام بەناخێکی مرۆڤ دۆستانە لەنگری مافەکانی کورد بوو. ساڵانێک لە خەباتی مافخوازانەی گەلی کورددا بەشداری کرد. تەنانەت دوای ئەوەی لە ساڵی 1989 قاسملۆ لە ڤیێننە تیرۆر کرا، پشتی لەم خەباتە نەکرد. ژیانی هێلێنا کرۆلیچ ناسراو بە نەسرین قاسملۆ بەم شێوێ بەردەوام بوو تا لەدەی ئاداری 2023 لە تەمەنی 89 ساڵیدا لە پاریسی پایتەختی فەرەنسا بۆ هەمیشە ماڵئاوایی لە ژیان دەکات.